انسانی کجراو لە قیامەتا دەسی بکوژەکەی دەگرێ و دەیهێنێتە بەردەم عەرشی خوا. ئەڵێ خوایە ئا ئەمە منی کوشت لە دنیایە. ئێستاوان کوشتیانی چی؟ یعنی بێبەشی کرد لە نوێژ و ڕۆژووی دنیا، یعنی دووری خستەوە لە ژنەکەی، لە مناڵەکانی، لە باوکی، لە دایکی، لە خزمی، لە ئاوڕێکانی. خوا فرسەتێکی یابوو بێتە دنیا وەکۆ و خەڵکە عیباتێک کاچاکەی بکە بۆ قیامەتی خۆی. ئەم پیاوە بێبەشی کرد و دەری کرد لە دنیا دەری کرد. خوا فەرمێ بۆ کوشتە ئەلێلی تەکوونە لە عیزەت و لیفلان بۆ ئەوەی شکۆمەندی و بەرزی بۆ فلان کەس بێ یا بۆ فلان لایەن بێ. ئەمە یە هۆکارەکەی خوا پەنامان بە. هەندێ جا کابرا لە تەکەبور و لە تووڕەبوونە ئەو کارە ئەنجامەدا. فولایەتێکی لێن ئێبا لایەتیان لێ خۆ دنیا ئاخر بوو ینی بەم لایت هۆڕینێکیان لێ چیانی قەچێ. ئەو تەکەبورەوە کات کە خوا پەنامان بە خوێنی بەرامبەر بڕێژێ. کەواتە کوشتن تەنها بەوە نییە تۆ بچی بە ئامێری بیکوژی، ئەگەر بە فتوایەکی شتۆ بچی بەرەو کوشتنی بەری تۆ شەریکی و کوشتنی. ئا سەحابیە کە خوای لە ڕازی بێ لە غەزایەکە بریندارە، برینەکەی سەخت و کاریگەرە، زستانە، لەشگران و پێویستی بە خۆشۆردنە. فتوای بۆدەن ئەڵێن ئیللا دەبێت تۆ خۆ بشوی. ئێ ئەڵێ عزیزەکە من ئەوە تا برینەکەم زۆر سەختە و دووەمی زۆر ساردە و ئاوەکە زۆر ساردە بە زستانە هەیە هاوار چیانڵاس ئاشتیوانە. ئیکا کە تۆ بزان ئاسانکاریشتی نییە ئیللا ئەوە ئاو نییە بە ئێ ئەبێ تۆ خۆ بشوی. حتی حەلی نییە حەلی نییە خۆی شۆرد مرد ڕق بوو. فەرمووی قەتەلووهوو خۆفیشە چمپیۆنە فتوایان بووە. قەتەلووهوو قەتەلەهم الله. هەموویان ئەو برایەیان کوشت خودا هەموویان بە کوشتن بەرێ. دەیتوانی تێمومێ بکابری هەردووچی دەکەوت کەواتە وریا بە لە خۆتەوەڵی دەستیان خۆش بێ و دەستیان چیت لێرە لە سەر نووسێەوە برێ بەلای خوا چی دەستی خۆش بێ. زۆر دەبێ وریا بێت.